ئەمن داکو بام شەویدا نازام گۆڕەکان لە چێ یەک شێ لە نمچەقاندی ئەو چێلا ڕاست نازام گۆڕەکەی لە سەماوەیە لە عوماڕەیە لە کەرکووکە لە بەغدایە لە کوردستان نازانم ئەمن پاشماوە ئەنفالم بابم ئەنفالە تا تانوسی قەولی با بخۆم پێ نازانم تاقانەشم کەسم نییە برام نییە خارم نییە مامم نییە ئامۆزام نیە کەسم نییە من والله مارە خارم بەس مارە خار خزمی پشتم دیوانی بەس مارە خار ماژدە نەفەر ئەنفالە مارە دوو مارە خارم طبعا خان لو شەیدان کرا بەس خانی کەس لە قوڕی تێدر ناچی ڕاست ناوێ بەسشتی ناعەقی زۆر کرایە وەکو بەرکەوتە چیمایی وەکو کابرای شەهید نەکردیانە شەهید کابرای شەهید وەکو باوکی ماوشی من شەهیدە بەرکەوت چیمانی بەرکەوت چیماویە ئەو کرایە لە ڕێی کۆمیتە و ناوچە و دەتەسەکە عیزم کابرای شەهید نیە فوری بە چیماوی شەهیدە ئەوە چێلی باوکمە باوشی من ئەو زەلامە بوو گوتی من لە شێخ وەسان نامڕۆم هەر ئەمرم يعني أول سعدي ما قلت كورب خلقت خيانة نكني بينبجاش يا عريبة حتى صار نسي بداك بزن بام بينازان شو اللي بقول باكم بينازان والله يوم داوا كريم هي داوا كريم هي داوا كريم لا حكومتي هرم كده داوا كريم بتايبتي يشدي بارتي او جاشو مسسانني بكن دادگان بزاش قال شورش قام بكن سكن باري خوانني او داوا كريم هي داوا كريم سروج حكومتها لزغري سروج حكومتها لسروج برلمان سروج هرمه او جاشو مسسانن دادگاي بكرين بس زاش قال خوان بكن او تشيلي او غورني او تشيلي باوكما غورخ نازم حكومه فالك نازم شو